یەکێک لەو کێشە پەسێ دراوانەی کە لە دوای پرۆسی ئازادی عێراقەوە بە سارەسەر نەکراوی لە کەرکک ماوەتەوە کێشەی مرگ دەرێتیە جگەلەوەی بە درێژایی 14 ساڵی ڕابردوو حکومەتی عێراق و کێشەی چارەسەر نەکردووە لە ئێستادا تەعریب بە شێوازێکی نوێ لە سنووری کەرکوک دەستی پێکردوتەوە. وەک نوێنەران لە بەغدا توانیمانە ئەوەی تا ئێستا ئەو شتانە ڕابگرین بە شێوەیەکی کاتی، بەڵام هەلی ئەم مەوزوعانە لە ڕێگای دەستور و لە ڕێگای یاساوەیە. یاسایەکمان ماوە ئێستا لە ناو ئەنجومی نوێنەران بەس دەنگدانی لەسەر ماوە بۆ ئەوەی ئیلغای قەراراتی مەجلیس قیادەی سەورەی کۆن بکا، ئەوە زەویەکان ئەگەڕێنێتەوە بۆ خاوەنە ئەستەکانی خۆی. ئەمە بە نسبەت کێشەی زەویەوە لەلایەنی ترەوە هەروەها و لەگەڵ وەزیری کشت و کاڵە قسەکراوە و ئەو عقدانەی کە بۆیان کرابوو لە ساڵی مانگی 2017 ئەمەش وەستێنراوە لە ڕووی قانونیەوە، لە ڕووی ئیداریەوە ئەم شارە ملکی پێکهاتەکانی خۆیەتی، ملکی ڕسانەکانی خۆیەتی بە کورد و عەرەب و تورکمانەوە و ئەو وەزعانەشی کە ڕووی ئەدا لە پەڵکانە و لە هەر منتەقەیەکی کە لە منتەقەکانی شاری کەرکووک، پێم وایە وەزعێکی ناسەقامگیری کاتیە و پێشم وایە کورد بە هیچ شێوەیەک ئەم وەزعانە بەسەر سەریاتیە پڕ دەبێت و هیچ ئاسەوارێکیشی نابێ. ڕاستە ئێمە کۆمەڵێک گرفت و وەزعمان بەسەر هاتووە ئێستا لەم شارە، وەزعێکی نائارامە، ناتەبیعیە، نامنتەقیە. ئەسکەرتاریەت لە هەر شاری لە شارەکانی کوردستانیش ئەگەر هەبێنەک بەس لە شاری کەرکووک بە جنوب عێراقیشەوە، لەبەرەوە پێمان وایە ئەم وەزعانە هیچی ناچێتە سەر و ئێمە بەبەردەوام بەرەنگاری بووینەتەوە و ئامادەیشمان تێنیە بۆ دەقەیەک سازش بکەین لەسەر کوردستانیەتی ئەم شارە. لێپرسیاوێکی مەڵبەندی کەرکووکی یەکێتی شڕی دەگەیەنێت ئەرکی لەلایەنە کوردستانیەکانە لەم ڕۆکەدا بە پلانێکی تۆکمەوە کار بۆ نوێشتنی تەعریب لە کەرکووک بکەن و مادەی 130 بکەنە بنچینە بۆ هەنگاوەیان. ئەو پرۆسەیە دیارە پرۆسەیەکی خەتەرناکە. ئێمە دەبێت وەکو لایەنی کوردی یان وەکو لایەنە کوردیەکان تەرکیزمان لەسەرەوەی کە ئەو شوێنانە بدۆزێنە، ئەو خاڵانە بدۆزێنەوە کە حکومەتی بەغا ئیشی لەسەرەکە. و دیارە ئەوان لە کەرکووکشا هەندێ لایەن هەیە، هەندێک کەسایەتی هەیە لێرە بۆ پشتگیری ئەو پرۆسەیە. دیارە هەماهەنگیان لەگەڵ بەغایە هەیە و ئێمە هەستمان بەوە کردووە و تا ڕادەیەکش ئێمە کارمان کردو هەم لە ڕێگای کاربەدەستانی بەغاوە، لە ڕێگای ئەندام پەرلەمانەکانەوە، لە ڕێگای حزبە سیاسیەکانی کە لە کەرکووکن و لە کوردستانان پێش بەو پرۆسەیە بگرین. حکومەتێک لە دوایەکانی عێراق ئەگەر لە سەردەمێکەوە بۆ ئەوی تێر هەوڵی خاوکردنەوەی تەعریبکردنی کەرکووکیان دابێت، بەڵام دەستبەرداری ئەو سیاسەتیان نەبوون و هەمیشە هەوڵیان داوە باری دیموگرافی کەرکووک بشێوێنن. سەرباریەوەی دەستور بنچینی بۆ چارەسەری کێشەی کەرکووک داناوە کە ئەو بنچینەیەش خۆی لە مادەی 130 دەبینێتەوە کە چی حکومەتی عێراق کێشەکانی مڵکدارەتی لەم شارە چارەسەر ناکات. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.